ئەوانەی کە خۆیان لە لەغو ئەپارێزن. خۆشەویستم، لەغو چییە؟ وإذا مروا باللغو مروا كراما. لەغو ئەگەر بۆ دوێنێ لەغو ڕاز بوو بێ، بۆ ئەمڕۆ سوبحان الله صدقات ئەم ئاەتە ڕاسترە کە نەعوذ بالله بە ئاەت بڵین ڕاست و ڕاستتر، بەڵام بەسەر ئەمڕۆیە بە شێوەیە جێبەجێ ئەبێ کەیتر هەموو جومگەکانی ژیانی ئێمەی گرتوتەوە بە تایبەتی گەنجەکانمان. لەغو چییە؟ لەغو بریتیە لە بەتاڵ، لە هیچ، لە پوچ، لە گوێن، لە قسەی ناشرین، لە شەتم، لە لادان، لە خۆ مەشغوڵکردن، لە شتی بێسوود، بێکەڵک. ئەمە پێی وترێ لەغو. چێ لە زمانی کوردیا کەلیمەیەکی جوان مەیاتەیە کە پڕ بەپڕی لەغو بێ؟ قەڵەباڵغێکی زۆری لە دەوراگاتان لێ بێ. لەغو چۆڵ نییە، دەوروبەری زۆر قەڵەباڵغە، بەڵام شتەکەی بێمعنایە، بێ ئەرزشە، پوچە، بەتاڵە. عادی کەلیمەیەکم بەنێ بزانم چێ وشەیەکی جوانی زۆر بڵێ دەم خۆش. یەکێ لە سفەتەکانیە زۆر بڵێ بڵێ بێمانە. بارەکە الله. ڕۆچوو لە هیچە، قسەی پڕ و پوچ، گاڵتەجاڕی، بێنیەت، گاڵتە پێکردن، بێمانایی، بێسوود، قسەی پڕ و پوچ. بالضبط ئەگە قسەکەی لە نابین پڕ و پوچ، یعنی بۆ چکە ژاوەژاوێک لە دەوری قەزیەکە هەیە، ئەم قسەیە بە لە بەتاڵا ناکرێ. یەک گۆرانی و مۆسیقا و کۆنسرت و تیپی مۆسیقا و خەڵک و جەماوەر و هۆڵ و ئیعلام و هەموو شتێکی بۆ کۆ کراوەتەوە، بەس لە ئەخیرا ئەبینیت پڕە، بەڵام پوچە، قەڵەباڵغەکەی زۆرە، پڕ. کورد زۆر جوانەیە ناوێتی سوبحان الله. هیچ و پوچ تەفا هەیە، شتی بێمعنایە، شتی بێ ئەرزشە، بەڵام شتی لەغو واتە پڕە. ئەوەی کە ئێمە لە ژیانی خۆمان ئایبینین. کابرایە دانیشە سەری مەجلیسێکە گرێ لەم سەر تا ئەو سەر، دوای مەیسەکە تەواوە بێ نازانی چی وتووە. ئەمە پێی وترێ قسەی پڕ و پوچ. ئینسانێک ئەبینیت لە مەجلیسێکە دانیشێت بەس نوکتە ئاجێڕێتەوە، پەناگرم بەخوا. ئینسانێ دانیشێت هەموو ژیانی هەر ئەمەیە، وام کرد و وا ڕۆیشتم و وا هاتم و وا چووم و وا خواردم و وا کردم و وا کڕیم و وا فرۆشتم و وا هێنام و وا تەلاقممە. ئەم ژیانەی ئەم کەسە هەر هەمووی دوایی لە ئەخیردا کە قسەکانی لێکەیتەوە 2 دانە سەعات قسەی کردووە، ئەتوانی 2 دانە سەعات لە قسەکانی ببڕیت. سفر هیچ بەدەسەوە. زۆر جار ئینسان قسەیەکە کات وتارێکی بۆ تەسجیلەکەن، ئەڵێ کاکە وتارەکە درێژ بوو، بەشێکی وتارەکە لە وەڵڵاهی مامۆستا ئەومە وتارەکە بە پێز بوو، بەخوا هی ئەوە نییە بتوانین دەقەیەکی لێ بکەینەوە، بەخوا با هەروە بڕوا قەی نابا درێژ بێ. پڕ بە معنایە ئەم قسانە. قسەی واش ئەبینی سوبحان الله، کابرا دانیشێ. ئەمە پێوتێ قسەی گادەکان، قسەی دانیشتنەکان. ئەها بۆ ئەمڕۆ ئەم قسانە چەند ڕاستن. ئەها ئەمە قسەی لەغوە، کابرا دانیشێ، ئیتر دانیشێ ئەیکوتێ. ئەمە بیتە هۆنێتەوە و بیت و بالۆرە لێ ئایا وەسفی ئەوە کاوشا نامایێنێ و لە شامەوە ئیهێنێ بۆ شیراز و قسە ئەکات هیچیش. ئەمە پێوتێ والذین هم عن اللغو